عارف سەرویە تایبەت بۆ چۆپی بۆ خێزانەکەی کاکە ئاوات تایبەتی کاکە ئاوات برای زاوا تایبەت بۆ بۆ خێزانەکەی بۆ شاڵانەکەی لە چۆپی ماشەڵام دوبارە بۆ بۆ فامیلەکانی خۆی بۆ قەوم و کەسی خۆی بۆ سەرجەم میوانەکان بۆ جەماعەت و چۆپی خانمەکان دایکی زاوا بۆ جەماعەتی هەڵبڕکەی خانمەکان ماشەڵام لەلایەن باوکی ئاتوسا بۆ تاقانە ئاتوسا ماشەڵام چیاگو چیا و سامحەمە و فەقەت بۆ بۆ سینا چاوکاڵ تایبەت ژین. نەمری حاجی فەهیم تایبەت بۆ خانمەکەی حاجی فەهیم دووبارە بۆ خانمەکەی بۆ بنەماڵەی زاوا بۆ جەماعەتی هەڵبڕکێی خانمەکان ماشەڵا ژیر کاکە سۆران کاکە سۆران ئەوێ هەنگ تایبەت بۆ مامۆستاران بالکی مامۆساومی تاوسی سپاسەکەین خۆمان تایبەت بۆ کاکە سۆران ئەوێ هەنگ بۆ جەماعەتی ئەوێ هەنگ ماشەڵا دووبارە ئارمان سەرهویا تایبەت بۆ ئامۆزاکانی بۆ بۆ چیاکۆ بۆ دیاکۆ بۆ چیاکۆ بۆ کاکە محەممەد تایبەت. کاکە جەمیل زاوای زاوا تایبەت بۆ چۆپی تا ئاخر نەفەر تاقی لێدان نەچێ ماشەڵام دوبارە برای بکە نەخشینە باوکی بکە نەخشینە بۆ داوەتەکانی بکو زاوا باوکی بکە نەخشینە دوبارە بۆ جەماعەتی هەڵبەرکێ باوکی بکێ دوبارە بۆ سەرجەم میوانەکان بۆ تەواو داوەتەکان میوانەکانی شار و دێ دوور و نزیک. دیسان شوهد بۆ حەهری مێیەن دیسان شوهد بۆ حەهری مێیەن بۆ دڵەکەی پڕ خەیاڵی مێیەن عالەم یەسووتا دەیل ناهەی مێیەن هەی نار هەی نار باوانم یایا لە دەزێ درێژوو کۆچ و کۆش بایات ئەترێم پێیا بۆ گۆنایا. ماشەڵا لەلایەن زاوا تایبەت بۆ براژنەکانی خۆی بۆ جەماعەتی هەڵبڕکەی خانمەکان زاوا تایبەت بۆ چۆپی کاکاوانی ماشەڵا زاوا داوای کردووە لە خانمەکان ئەڵێ فەرموون بێن بۆ هەڵبڕکێ لەلایەن برای بووکەخان کاکە مێرداد ساڵیان بۆ میلکەکانی خۆی کاکە مێرداد بۆ میلکەزاکانی خۆی کاکە مێرداد بۆ مامەژنی خۆی کاکە مێرداد بۆ خاڵەژنەکانی بۆ ڕەفیقەکانی خۆی مێرداد ساڵیان بۆ ڕەفیقەکانی زاوا تایبەت ماشەڵا دوبارە مێرداد بۆ جەماعەتی هەڵبڕکێ کاکە مێرداد برای بکە نەخشینە بۆ چۆپی داگەڵاتی بۆ سەرجەم میوانەکان تایبەتی دلارا فەقەت بۆ دایکی دلارا فەقەت بۆ دایکی ناردووە ماشەڵا ژی. دیسان شەوهات با بکەم ناڵەیە دیسان شەوهات با بکەم ناڵەیە لە سوێی تۆ حاڵم بێ حاڵەیە لە تۆیە جوانە بەژێن و بالایە هەی نار هەی نار. ماشەڵا. مامەی بووکە نەخشینە تایبەت بۆ جەماعەتی هەڵبڕکێی خانمەکان، مامەی بووکە نەخشینە بۆ سەرجەم میوانەکان. کاکە جەمشید تایبەت بۆ جەمشید و ئارمین تایبەت بۆ چۆپی ماشەڵا. لیمۆ خانم تایبەت بۆ چۆپی، لیمۆ خانم تایبەت بۆ چۆپی، لیمۆ خانم دووبارە بۆ چۆپی، کاکە جەمشید بۆ چۆپی، کاکە جەمشید دووبارە بۆ چۆپی، کاکە جەمشید دووبارە بۆ چۆپی ناردووە، کاکە جەمشید دووبارە بۆ چۆپی، کاکە جەمشید بۆ چۆپی، کاکە جەمشید دووبارە بۆ چۆپی ماشەڵا. لیمۆ خانم بۆ چۆپی ماشەڵا. دووبارە کاکە دانا بۆ مریەم خانم لە چۆپی، کاکە دانا عەتیە خانم تایبەت بۆ بووکەکانی ماشەڵا بژین. کیانوش لە دەماوەند و تایبەت بۆ بۆ مریەم خانم و بۆ چۆپیەکەی ماشەڵا. کاکە مختار بۆ مریەم خانم ماشەڵا. سۆران کاکە سۆران سۆران ئەوێ هەم تایبەت بۆ خێزانەکەی بۆ شاڵاوەکەی بۆ گوڵڵاڵ خانم تایبەت کاکە سۆران ماشەڵا بژین. ماشەڵا بژین. کاکە ساوێر و کاکە دانا و کاکە ئەیوب چەپی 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 تایبەت بۆ مریەم. چەپی چەپی بیکەن بە چەپی خوشکە بەڕێزەکان چەپی. کاکە دانا تایبەت بۆ براشنەکانی ناروە، کاکە دانا بۆ براشنەکانی کاکە جەمیل. کاکە دانا فقط بۆ مریەم خانم و بۆ ڕێزان خانم تایبەت ماشەڵا. کاکە جەمیل زاوای زاوا لەگەڵ ئاتوسا فقط بۆ مریەم خان تایبەت بۆ خێزانەکەی کاکە کاکە سابر تایبەتی ماشەڵا. کاکە سابر بۆ خانمەکەی بۆ شاوانەکەی لە چۆپی ماشەڵا. ئاهورا و فلۆرا فقط بۆ دایکیان لە چۆپی ماشەڵا. کاکە سابر بۆ خوشکەکانی خۆی ماشەڵا. کاکە سابر بۆ خوشکەکانی زاوا بۆ براشنەکان زاوا کاکە سابر بۆ جەماعەتی هەڵبڕکێ ماشەڵا. کاکە جەمیل ئاتوسا فقط بۆ دایکی ناردووە ماشەڵا. ئاتوسا دووبارە بۆ دایکی زاوا فقط بۆ چۆپی، زاوا بۆ چۆپی، ئاتوسا بۆ دایکی ناردووە ماشەڵا. کاکە سابر حاجی سەیەحمە و بۆ مریەم خانم تایبەت تایبەت بۆ مریەم خانم ماشەڵا. سابر بۆ خانمەکەی ماشەڵا. کاکە بێزاد بێزاد ساڵیانی تایبەت بۆ پیرۆزبایی لە زاوا بێزاد ساڵیانی بۆ برای بووکە نەخشینە تایبەت بۆ سەرجەم میوانەکان بۆ مامەی بووکە نەخشینە کاکە بێزاد بۆ میوانەکان ئەوێ هەن کاکە بێزاد بۆ میوانەکانی زاوا کاکە بێزاد بۆ زاوا بۆ پیرۆزبایی لە زاوا کاکە بێزاد بۆ پشمان کەنعانی کاکە بێزاد بارە بۆ جەماعەت. ئیستۆ ئیستۆ سۆران ئەوێ هەن تایبەت بە دەستپەنجە جوانەکەی مامۆستا ئومید تاوسی ماشەڵا. دووبارە کاکە جەمیل بۆ خێزانەکەی بۆ شابان وەکی، کاکە جەمیل بۆ خێزانەکەی کاکە جەمیل بۆ خێزانەکەی بۆ شابانەکەی کاکە جەمیل. ئاتوسا بۆ دایکی ماشەڵا. ئاتوسا دووبارە بۆ دایکی ئاتوسا و جەمیل فقط بۆ بۆ سەرشۆفی ماشەڵا. ئاتوسا بۆ دایکی ناردوو ماشەڵا. ئارس سەرهویا بۆ چۆپی، ئارس سەرهویا بۆ چۆپی ماشەڵا، بۆ چۆپی ماشەڵا. ئێرشاد ساڵیان بۆ چۆپی، ئێرشاد ساڵیان تایبەت بۆ مامۆشنی ماشەڵا ژین. ئیستۆ ئیستۆ زاوا تایبەت بۆ چۆپی بۆ خوشکەکانی خۆی زاوا بۆ براشنەکانی خۆی زاوا بۆ جەماعەتی هەڵبەرکێ بۆ خوشکەسا بۆ میمکەسا بۆ ئامۆسا تایبەت بۆ قەوم و عەشیرەی خۆی بۆ داروبەردەکەی ساڵیان زاوا دووبارە بۆ جەماعەتی هەڵبڕکێ خانمەکان ماشەڵا بژین. ماشەڵا دووبارە چیا چلچەقۆ تایبەت بۆ چۆپی، چیا دووبارە بۆ چۆپی ناردووە ماشەڵا. برای بووکە نەخشینە بۆ چۆپی، برای بووکە نەخشینە بۆ جەماعەتی هەڵبڕکێ، برای بووکە نەخشینە کاکە مێرداد بۆ کاکە کازم بۆ کاکە شعێب بۆ سادق بۆ بێزاد برای بووکە نەخشینە دووبارە تایبەت بۆ کازم و بۆ زەحمەتەکانی تایبەت ماشەڵا بژین. کاکە مێرداد بۆ جەماعەتی هەڵبڕکێ خانمەکان برای بووکە نەخشینە سابر و ئەهورا بۆ خانەوادەی حاجی ئەحمەد فەهیم تایبەتی ماشەڵا بۆ خەباتی خەبات درەخشان بۆ خانەوادەی کاکە جەمیل ماشەڵا. شۆڕش ئەوێ هەم بۆ خوشکەکانی زاوا، شۆڕش ئەوێ هەم بۆ خوشکەکانی زاوا تایبەت. ئارز سەرهویا بۆ چۆپی بۆ خێزانی حاجی ئەحمەد تایبەتی ماشەڵڵا. بەڵام کاک خەبات زاوای زاوا بۆ چۆپی، خەبات زاوای زاوا، فەریبا خانم تایبە بۆ چۆپی ماشەڵڵا. کاکە جەمیل و بنەماڵەکەی بۆ سەر چۆپی بۆ خانەوادەی حاجی ئەحمەد فەهیم ماشەڵڵا. بژین حاجی فەهیم تایبە بۆ خانمەکەی و بۆ بنەماڵەی بکوزاوە، خۆشبەختی بکوزاوە. زاوا فقط و فقط بۆ چۆپی، زاوا فقط بۆ چۆپی ناردوو ماشەڵڵا. بژین. گوارە و سەروێن و تۆن گیان و منەوە مینا، گوارە و سەروێن و تۆن گیان و منەوە مینا، وەر بە باڵای تۆ جۆن گیان و منەوە مینا، وەر بە باڵای خۆ تۆ جۆن گیان و منەوە مینا، گیان و منەوە مینا. ماشەڵڵا کاکە ئاوات برای زاوا بۆ چۆپی جەماعەت، برای زاوا تایبە بۆ سەرجەم میوانەکان ماشەڵڵا. بژین. ئێوارە هۆمینا وەی داڵ خەلیداوم، لە ئێوارە هۆمینا وەی داڵ خەلیداوم، وەک چەیری بێ بەڵ هۆمینا دەی بێ پەرواماوم، وەک چەیری بێ بەڵ هۆمینا کورە بێ پەرواماوم. گوارە و سەروێن و جوان گیان و من هۆمینا، گوارە و سەروێن و جوان گیان و من هۆمینا، وەر بە باڵای خۆ تۆ جوان گیان و من هۆمینا، وەر بە باڵای خۆ تۆ جوان گیان و من هۆمینا. ماشەڵڵا. زاوا تایبە بۆ چۆپی، زاوا بۆ چۆپی. ئیستۆ مێردا ساڵیان برای بووکە نەخشینە بۆ میمکەکانی تایبە بۆ چۆپیش ماشەڵڵا. بەڵام بۆ میمکەزاکانی کاکە مێرداد، بۆ مامۆشنی خۆی کاکە مێرداد، بۆ خاڵەژنەکانی، بۆ خاڵەزاکانی، بۆ ئامۆزاکەی ماشەڵڵا. میلاد فقط بۆ دایکی ناروە، کاکە میلاد دوبارە بۆ دایکی، کاکە میلاد دوبارە بۆ دایکی، کاکە میلاد بۆ چۆپی، کاکە میلاد دوبارە بۆ چۆپی، کاکە میلاد بۆ چۆپی، دوبارە میلادە بۆ چۆپی. فقط بۆ میمکەزاکانی میلاد، بۆ خاڵەزاکانی کاکە میلاد، بۆ میمکەزاکانی ماشەڵڵا، بۆ دایکی لە چۆپی ماشەڵڵا. ئیستۆ برای زاوا کاکە ئاوات بۆ جەماعەتی هەڵبەرتێ، بۆ ئامۆزاکانی تایبەتی، بۆ بنەماڵەی بکوزاوە تایبەت، بۆ خۆشبەختی بکوزاوە، بۆ خانەوادەی بووکە نەخشینە، بۆ میوانەکان بووکە نەخشینە ماشەڵڵا. کاکە بێزاد، بێزاد ساڵیان بۆ کاکە میلاد، بۆ دایکی کاکە میلاد ماشەڵڵا. ژیر زاوا تایبەتە بۆ چۆپی، زاوا بۆ چۆپی. مێرداد برای بووکە نەخشینە بۆ چۆپی، بۆ سێ نەفەری چۆپی کاکە مێرداد ماشەڵڵا. ژیر کاکە ئومید، ئومید بچێ بۆ چۆپی، بۆ کەمشکەکانی کاکە سەمین پیری ماشەڵڵا. ئومید بچێ بۆ چۆپی. ئارز سەرهویا بۆ سێ نەفەری چۆپی خانمەکان، بۆ کچەکان مامۆ سەمین ماشەڵڵا. دەردم زۆرە دەوام کەمە تۆ یاری منی، دڵ خەواسی دەریای خەمە تۆ یاری منی، دەردم زۆرە دەوام کەمە تۆ یاری منی، دڵ خەواسی دەریای خەمە تۆ یاری منی، چاو خۆشە و مەیلت کەمە تۆ یاری منی، قسە و خۆشە و مەیلت کەمە تۆ یاری منی، ئەڵڵا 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 تۆ یاری منی، بیلا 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 باری منی، ئەڵڵا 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 تۆ یاری منی، بیلا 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 دڵداری منی. کاکە جەمشین، کاکە جەمشین بۆ بنەماڵەی، بۆ بنەماڵەی کاکە ئومید، کاکە جەمشین بۆ بنەماڵەی کاکە ئومید. کاکە سەیم نوری تایبە بۆ دایکی ناروەر ماشەڵڵا. ژین خەبات جەڵاو مەساز بۆ ئامۆزاکانی، بۆ خوشکەکەی، بۆ بنەماڵەی زاوا تایبەتی ماشەڵڵا. موبین باڵابەرز تایبە بۆ کاکە دیاکۆ، موبین باڵابەرز بۆ چیاکۆ تایبەت، بۆ چیا چلچەقۆ، بۆ کاکە داود تایبە موبین باڵابەرز، بۆ داود دڵشکاو کاکە موبین باڵابەرز. کاکە دلێر تایبەت بۆ چۆپی. ئێرشاد ساڵیان دوبارە بۆ چۆپی، ئێرشاد دوبارە بۆ سێ نەفەری چۆپی خانمەکان، بۆ جەماعەتی هەڵبەرکێ. ئێرشاد تایبە بۆ چۆپی جەماعەت. جەماعەتی هەڵبڕکێ ماشەڵا بژین. کاکە دلێر تایبە بۆ خوشکەکانی خۆی بۆ سەرچۆپی کاکە دلێر بۆ نمکەکانی خۆی ماشەڵا بەڵام خالد تایبەت بۆ ئەوە نەفەر بۆ دوو نەفەر خالد دووبارە بۆ دوو نەفەری چۆپی خالد دووبارە بۆ چۆپی خالد دووبارە بۆ داخی خالدەکەی دووری تۆ لە دڵ دەرێ ناژێ داخی دووری تۆ لە دڵ دەرێ ناژێ ئەو ڕۆژەکەی بێ باوانم من بیکەم ماچێ ئەو ڕۆژە نایە باوانم من بیکەم ماچێ لەیلم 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 لەیلەکەم شێتە لەیلەکەم شێتە بڵێی دێوانە باوانم هەرشاواڕێ دەی هەرشاولاڕێتە بێنە ماشەڵا بژین کاکە دلێر تایبە بۆ خوشکەکانی لە چۆپی ماشەڵا تایبە بۆ خوشکی خۆی ماشەڵا ئێرشاد ساڵیان بۆ چۆپی خالد تایبە بۆ خوشکی وە خانمەکەی ماشەڵا خالد دوبارە بۆ خانمەکەی بۆ خوشکەکەی خالد دوبارە بۆ بۆ خانمەکەی بۆ شامانەکەی تایبە بۆ خوشکی بۆ خانمەکەی کاک خالد خالد دوبارە بۆ خوشکی بۆ خانمەکەی کاکەکەی هەموو کیانوش تایبەت بۆ ئاغای پیری تایبەتی ماشەڵا تایبەت بۆ تایبەت پیری ماشەڵا بژین. هەوێنی شعر و ئاواز زەر تۆمی پەڕی پەرواز هەوێنی شعر و ئاواز هەر تۆمی پەڕی پەرواز ڕۆحم لە جەستە دەرچوو بێ تۆم کز و لاواز تۆی تەنیا فریشەی من لەگەڵ دنیادای جیاواز بەلەنجە و ڕۆی تولاری ڕۆژ دەگۆڕێ سەر شێواز سەرگەردی بەژن و باڵا و فدای باغی سێوت بم مردن باشترە بێ من نەک وەک ساتێ بێوی بم. چاوڕەش زۆرم خۆشەوەی بە قوربانی نێوی بم چاوڕەش زۆرم خۆشەوەی بە قوربانی نێوی بم ئاواتم وایە خەریک مژین خاڵی لێوی بم. بۆ سەرچۆ میوانەکان بۆ جەماعەتی هەڵبەرکێ مامەی بووکێ بۆ برازاکانی مامەی بووکێ بۆ باوکی خۆشەویستی تایبەتی بۆ خێزانەکەی بۆ شابانەکەی مامەی بووکە بەخشینە دووبارە بۆ شابانەکەی بۆ تاقانەکەی تایبە بۆ کوڕە جوانەکەی ماشەڵا دووبارە مامەی بووکە خان بۆ خوشکەکانی خۆی مامەی بووکە خان ماشەڵا ئامینە خانم بۆ کەنیشکەکانی بۆ خوشکەکانی بۆ تەواو بنەماڵەی وەلی ماشەڵا کاکە شێرکۆ شێرکۆ ساڵیان تایبە بۆ گشتی بۆ سەرجەم میوانەکان کاکە شێرکۆ بۆ پیرۆزبایی لە زاوا کاکە شێرکۆ بۆ بنەماڵەی بووکە نەخشینە تایبە کاکە شێرکۆ کاکە هۆشیار بۆ دوو نەفەری چۆپی هۆشیار بۆ دوو نەفەری چۆپی سوب سوب کاکە ئاکۆ بە پێنجی فقط بۆ دوو نەفەری چۆپی خانمەکان کاکە ئاکۆ پێنج گەڵازاری بۆ دوو نەفەری چۆپی خانمەکان مانەلی فقط بۆ خالە و بۆ مەمان ماشەڵا بژین مانەلی دوبارە بۆ خالە و بۆ مەمانی ماشەڵا دوبارە کاکە شعیب بۆ کوڕەکەی کاکە شان تایبەتی ماشەڵا بۆ تاقانە کەنیشکەکەی تایبەتی بۆ بۆ سروشان خانم تایبەتی کاکە شعیب بۆ کاکە شایان تایبەتی ماشەڵا ئازاد تایبە بۆ سێ نەفەری چۆپی کاکە ئازاد بۆ سێ نەفەری چۆپی مێران باڵا بەرزە بۆ چیاکۆ سوا محەمەد تایبەتی بۆ هەرچە چاوکاڵە بۆ سینا چاوکاڵە تایبەت مێران باڵا بەرز بۆ مامۆستا مەلکی مامۆستا تاوسی مێران باڵا بەرز بۆ جەماعەتی بەرگی خۆش بۆ مێران باڵا بەرز ماشەڵا بژین نێکساد فقط بۆ ئامۆزاکانی نێکساد دوبارە بۆ ئامۆزاکانی ماشەڵا کاکە چیاکۆ تایبە بۆ باوکی خۆی بۆ میرزا ڕەحمان ماشەڵا بۆ مامۆکانی ماشەڵا شادمان ساڵیان فقط بۆ دوو نەفەری چۆپی خانمەکان. بۆ خوشکەکانی خۆی کاکە ئاوات برای زاوا بۆ جەماعەتی هەڵبڕکێ خانمەکان بۆ چۆپی دانەوانی کاکە ئاوات برای زاوا ماشەڵا کاکە پەیام و چیاکۆ فەقەت بۆ دوو نەفەری چۆپی فەقەت بۆ ئارایشگای موکات تایبەت بۆ ئارام ماڵێکی سوپاسی قێر ماشەڵا کاکە جەهانگیر فەقەت بۆ چۆپی بۆ خێزانەکەی کاکە شادمان کاکە جەهانگیر ماشەڵا کاکە مادێ تایبەتە بۆ بۆ چۆپی بۆ خێزانەکەی کاکە شادمانش تایبەتی ماشەڵا کاکە ئەغوەن و کاکە ئاکۆ بە دوو نەفەری چۆپی خانمەکان کاکە حەمەسدیق بە دوو نەفەری چۆپی کاکە حەمەسدیق بە دوانی چۆپی ماشەڵا ئومید ڕەشیدی تایبەتە بۆ ئومید ڕەشیدی عیرفان ڕەوشەنی بۆ خێزانەکەی کاکە شادمان تایبەتی ماشەڵا کاکە چیاکۆ بۆ بەشیر ساڵیان بۆ کاکە مەیان لە شارەکەی سنە کاکە بێڕز وێسەری تایبە بۆ جەماعەتی هەڵبڕکێ خانمەکان بۆ خانمەکەی کاکە شادمان تایبەت ماشەڵا بژین. کاکە داود و کاکە کازم فەقەت بۆ چۆپی تایبەت بۆ مامۆشنی ماشەڵا بەڵام کاکە ئازاد تایبەت بۆ خانمەکەی بۆ کاکە ئازاد بۆ خانمەکەی ماشەڵا حاجی فەهیم فەقەت بۆ بۆ دلاوەر کەنیشکی تایبەتی ماشەڵا بەڵام کاکە کازم بۆ چۆپی کازم دووبارە بۆ چۆپی خانمەکان کاکە کازم دووبارە بۆ چۆپی خانمەکان کازم دووبارە بۆ چۆپی ماشەڵا دووبارە چیا چلچەقۆ تایبەتە بۆ بۆ ببین مانەبەرزی ڕەشنەش ماشەڵا ستۆپ تاوسکی ستۆپ لەلایەن کاکە ئاکۆ پێنج گەڵازاری فەقە بۆ دوو نەفەری چۆپی خانمەکان ماشەڵا دووبارە بۆ دوو نەفەری چۆپی خانمەکان ماشەڵا بژین. میوانی تۆ میوانم میوانی تۆ گوڵاڵە میوانی تۆ میوانم میوانی تۆ گوڵاڵە بەڕوو وەک مانگی تابان مەمکن وەک پرتەقاڵە هەر کەس جارێ بتبینێ حەتمەن تۆبەی بەتاڵە شێخی سەنعان بتبینێ حەتمەن تۆبەی بەتاڵە. چیا چلچەقۆ بۆ کوڕەکان مەریوان بۆ کاکە معین و کاکە فەراد و کاکە سەهی ماشەڵا ئیستۆ تاوسی ستۆ زاوا تایبە بۆ چۆپی داناوانی خانمەکان ماشەڵا زاوا تایبە بۆ زەحمەتەکانی زاواکانی دووبارە زاوا بۆ حاجی ئەحمەد تایبەتی بۆ کاکە خەبات بۆ کاکە جەمیل زاوا ماشەڵا ژیر زاوای زاوا کاکە جەمیل بۆ تەشەکول لە زاوا بۆ چاوەکانی زاوا کاکە جەمیل زاوای زاوا تایبەتە بۆ بۆ کاکە ئیبراهیم و بنەماڵەکەی ماشەڵا بۆ ئاکۆخانم ماشەڵا ژیر. ئەی غونچە و گوڵاڵە و گەوهەر شەیدا و شەونم و دولبەر غونچە و گوڵاڵە و گەوهەر شەیدا و شەونم و دولبەر بۆ لەو تانە و تەشەر کاتێ لە ماڵ دێنە دەر بۆ لەو تانە و تەشەر کاتێ لە ماڵ دێنە دەر هەموو باسی تۆ دەکەن ئەی بەنازی نازپەروەر هەموو باسی تۆ کەن ئەی بەنازی نازپەروەر. ئەی میوانی تۆ میوانم میوانی تۆ گوڵاڵە میوانی تۆ میوانم میوانی تۆ گوڵاڵە ڕوو وەک مانگی تابان ئەمکن وەک پرتەقاڵە هەر کەس جارێ بتبینێ حەتمەن تۆبەی بەتاڵە شێخی سەنعان بتبینێ حەتمەن تۆبەی بەتاڵە. زاوا زەرینە فەقەت بۆ چۆپی بۆ چۆپی تا گەڵانی هادی مالکی فەقەت بۆ مامۆسارە مالکی هادی مالکی دووبارە بۆ مامۆسارە مالکی و بۆ سەرجەم میوانەکان ماشەڵا ماکوان تایبە بۆ خێزانەکەی بۆ شاڵان وەکەی ماشەڵا. تەماسێ تەلەفۆنی کاکە هەژار ئیستۆ ئیستۆ کاکە هەژار هەژار ساڵیان تەماس تەلەفۆنی ئەلۆ هەژار فقط بۆ کاکە ئیدریس ماشەڵا کاکە هەژار بۆ کاکە بەختیار کاکە هەژار بۆ بەختیار لە ئینگلیس ماشەڵا دەمارە هەژار ساڵیان تەلەفۆنی بۆ ئینگلیس تایبەتی ماشەڵا دەمارە بۆ بەختیار ساڵیانی کاکە هەژار دەمارە بۆ ئینگلیس تایبەتی ماشەڵا دەمارە هەژار ساڵیان بۆ ئینگلیس تایبە هەژار ساڵیان بۆ ئینگلیس دەمارە هەژار ساڵیانی دەمارە بۆ ئینگلیس ماشەڵا بۆ کاکە بەختیار کاکە هەژار ماشەڵا بژی کاکە داود بۆ کاکە چیاکۆ بۆ چیاچلا ماشەڵا بۆ کاکە شاهین تایبەت بژی. خانم تۆ گوڵی نێو گوڵزارێمی دە گوڵاڵە سوورەی نێو بەهارێمی دە گوڵاڵە سوورەی نێو بەهارێمی. زاوا تایبە بۆ چۆپی جەماعەتی هەڵبڕکەی خانمەکان کاکە شیرزاد تایبە بۆ خێزانەکەی بۆ شاوانڕکەی بۆ تاقانەکەی زاوا دەبارە بۆ جەماعەتی هەڵبڕکەی خانمەکان زاوا دەبارە بۆ بەخێراتن لە سەرجەم میوانەکان گەورە و بوچکی زەماوانەکە ماشەڵام ئەڵێ گشتی داوەتە گشتی بەخێر بێ سەر چاو کاکە جەمیل و بنەماڵەکەی تایبە بۆ خێزانەکەی کاکە شیرزاد ماشەڵا بژی بۆ کاکە شیرزاد و بنەماڵەکەی کاکە شاریار شاریار هویا تایبەت بۆ مامۆستا مالکی بۆ گۆرانی مەشێتە شێتە بردووتە سەرێ ماشەڵا هەژار و خەبات ساڵیان بۆ بەختیار ئینگلیز تایبەت لە دەرەوەی وڵات تایبەت بۆ بەختیار ئینگلیز شاریار هویا ئەڵێ بۆ مامۆستا مالکی ئەڵێ سوڵتانی سوڵتانی کاکە ئاوات برای زاوا بۆ چۆپی تایبەت ئاوات برای زاوا بۆ جەماعەتی هەڵبەرکەی خانمەکان بۆ سەرجەم میوانەکان ئەوەی لە شار و لە دێ تەشریف بیانوە لەگەڵ دەستان خۆش بێ بەخێر بێن ماشەڵا کاکە شێرکۆ یاک تایبەت بۆ خێزانەکەی مامۆ شیرزاد بۆ براشنی خۆی کاکە شێرکۆ دوبارە بۆ براشنی خۆی کاکە شێرکۆ بۆ جەماعەتی هەڵبەرکێ تایبەت بۆ نمکی خۆی کاکە شێرکۆ بۆ گشتی تایبەت کاکە شێرکۆ بۆ بنەماڵەی بووکەخان کاکە شێرکۆ بۆ سەرجەم میوانەکان بۆ پیرۆزبایی لە بووکوزاوە کاکە شێرکۆ بۆ چۆپی و جەماعەتی خانمەکان کاکە شێرکۆ بۆ خێزانەکەی کاکە شیرزاد تایبەت بۆ مامۆستارە مالکی مامۆستا ئومید تاوسی کاکە شێرکۆ بۆ پیرۆزبایی لە زاوا بۆ خۆشبەختی زاوا کاکە شێرکۆ. بەشێتە شێتە بردوو دەسانێ کێشێتت کردیم خدا بگرێ کێشێتت کردیم خدا بگرێ. کاکە دلێر فقط بۆ دایکی خۆشەویستی کاکە دلێر بۆ خوشکەکانی خۆی کاکە دلێر بۆ نیکەکانی خۆی کاکە دلێر کاکە شێرکۆ بۆ کاکە دلێر و بۆ بنەماڵەکەی تایبە کاکە شێرکۆ.